دەروازە یەکێک لە گەڕەکە کوردیەکانی کەرکووکە، گەڕەکی 16 ئاب. ئێرەش هاوشێوەی گەڕەکە کوردیەکانی دیکە لە پرۆژەکانی ئەمساڵ بێبەشکراوە. ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەوانەی ئیمزایان بۆ تێپەڕاندنی بودجەی کەرکووک کرد، ئەرکی سەرشانی خۆیان جێبەجێ نەکرد. ئەمە وتەی بەشێکی زۆری هاوڵاتیانی کوردی ئەم شارەیە، چونکە بە پێی ئەم بەڵگەنامانە بێت لە کۆی نزیکەی 200 پرۆژەی پێشنیارکراو تەنیا دوو پرۆژە لە سنووری گەڕەکە کوردیەکانە. بەڵگەنامەکانەوە دەردەخەن کورد لەم شارەکە زۆرینەی دانیشتوان پێک دەهێنێت، وەکو هاوڵاتی پلە دوو بگرە کەمینەیەکیش مامەڵەی لەگەڵدا دەکرێت. زیاد لە 100 تێبینی لەسەر پرۆژەکان هەبووە، بەڵام تا ئێستا گۆڕانکاریان تێدا نەکراوە. بەڕێوەبەری شارەوانی دەڵێت پرۆژەکانمان بە یەکسانی بۆ سەر جەمگەڕەکەکان دابەش کردووە، بەڵام گەڕەکە بێتاپۆکان کە زۆرترین ژمارەی کوردی لێیە لە دەرەوەی ئەو پلانەدان. هەفتەی ڕابردوو ئەنجومەنی پارێزگا مسادقەی کرد لەسەر ئەو پرۆژانەی کە لە محافظەوە بۆ لای ئەوان چووە، نەکەوە ئێمە چۆتە محافظە. ئێمە ئیسە چاوەڕوانین بگەڕێتەوە بۆمان بۆی بزانین موافق لەسەر چی کراوە و لەسەر چی نەکراوە. ئێمە و خوتەی ناردوومانە خوترەی تێکی یەکسان بۆ هەموو گەڕەکەەکانی شاری کەرکووک. ئەوانە لە پێی ئەوەی ئەوەی بیستوومانە کە شتێکی ڕسمیمان بۆ ناتوێت داخل نەکراوە، بەڵام حالیان ئەنجومەنی پارێزگا خەریکی ئەوەن کە ئەوانش داخلکردن بە قەرارێک لەوانە بۆی شتێکی و سفەتێکی یاسایی پێ بدەن. خەریکن من خۆم قسەم لەگەڵیان نکردووە، خەریکن چکە و گەڕەکانە لە ساڵانی ڕابردووە ئیشمان لێ کردووە، بەشێکی زۆری کراوە. یان مەسەلەن خزمەتگوزاری ئاوی بۆ چووە، کارەبای بۆ چووە، مەجاری بۆ چووە، مەعنای چییە جادی بۆ نەچێت؟ پار ساڵ بوو لەم گەڕەکە گەنجێکی کورد بەهۆی کێشەی ئاو لەلایەن ئەفسەرێکی هێزە عێراقیەکانەوە کوژرا، بەڵام قوربانی ئەو گەنجەش کێشەی ئاوی بۆ چارەسەر نەکردن. ئێمە وەکو گەڕەکی 16 ئابم گەڕەکە پڕی پێشمەرگە و ئاسایشە. لەبەر ئەوەیە ئەم گەڕەکە گەڕەکێکی کوردییە، لەبەر ئەوەی لە 16 ئۆکتۆبەرە کە ئێمە ڕامە کرێمە پێشمەرگەین، هەر هەمووان پێشمەرگەین. من هاوڕێم هەیە شەهید بووە، تێگەی لە شەڕی موسڵ بوومە، لە شەڕی باشقە بوومە، لە شەڕی هەر هەموویانە بەشداریم کردە. خێرە ئێستا ئاو نییە کێشەکان تەنیا ئاو نین. ئەمانەی باسی دەکەن کێشەی گەڕەکە کوردیەکانن بەگشتی. کاکە لە 16 ئۆکتۆبەرەوە ئێمە ئەم گەڕەکە کوردیانە ئیهمال کراوە، هیچ خەدە مێدیەکمان نییە لەبەر ئەوەی کە پێشمەرگەمان هەیە. دیفاعمان کردووە لەم خاکە، بۆیە ئەگەر ترکمانە عەرەبە حەزیان بە چارەی کورد نییە. ئەو پارێشی هاتووە، نایەوێت خزمەتکاری ئەم بۆ گەڕەکە کوردەکان بکە. سەیارەی زبڵ بەم منتقە هەر نایە بێتیش تەقتەق لە قاپێدا پارەمان بدەنی. ئێمە پارە ئەدەین ئەیدەینە مۆلیدا، ئەلێ وەڵا ئەمە بۆ هینە زبڵ فرعدن معنای نییە. بودجەکەی کەرکووک 430 ملیارد دینارە، بە خەرجکردنیشی بە پێی ئەو پلانەی ڕاکانجبووری دایناوە. گەڕەکە کوردیەکان قوربانی یەکەمن. هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک.